من لەسەر ڕێگەی مێرگەپانم، ئەو ڕێگای کە لە سلێمانیەوە چی بۆ مێرگەپان، لە بەرامبەرم گوندی کانی گۆران هەیە، لەم لاشەوە فەیاڵ هەیە. لێرە ئێمە هاتین دان بۆ باڵندەکان دابنین لەبەری کە بەفرە، بەڵام دیمەنێکی زۆر نامۆم بینی لێرەیە. بکەی بینن پاشماوەی ئاژەڵی مردارەوە بوو کە زیا لە 10 ئاژەڵ لەم ناوەدا فڕێدراوە کە سەرجەمیان تایەتی ئاوساوە، تایەتی تەنها ئێسکەکەی ماوەتەوە یاخود تایەتی ئێسک و پێستەکەی ماوەتەوە، کە بەڵام لەم کاتی بەفر و سەرمایەیە بۆنێکی زۆر ناخۆش لەم ناوە بڵاو بۆتەوە. من نازانم تا ئێستا لاین پەیوەندیدار چۆن بەدواداچوونی لەسەر ئەم بابەتە نەکردووە، بەڵام ئەمە پاشماوەی دوو ئاژەڵە لەولاترەوە لێیەتی، لە سەریشەوە هیتری لێیە کە زیاتر ئاژەڵی ماڵین وەکو مانگا و ئەسپ و ئەو بابەتانە. لێرە دانەی تیشی لێیە کە کەوتۆتە خوارەوە، ئەمەش دانەیەکی دیکەیە کە ئەمە چەندان ئاژەڵن کە لەم ناوەیە بەجێ هێڵراون، کەم ئاژەڵان مردار بوونەتەوە هێراو لێ فرێدراون. ئەمە دانەیەکی ترە لێرەیە کە تەنها پێستەکەی و ئێسکەکەی ماوەتەوە. بیێنە بەر چاوتان ئەگەر بێت و ئەمە لە وەرزێکی گەرمایە بیت و ئەم ئاژەڵانە لێرەیا بن ئەبێ چی ڕووبات، ئەبێت چەند بۆنێکی ناخۆشی هەبێت. ئەوە لە خوارەوە گاوکار بینەکە بگوێزێتەوە، ئەوە جەستەیەکی ترە، لاکی ئاژەڵێکی ترە، لەم لاوە دانەیەکی تری لێیە. سەبەب بەهۆی بەفرەکەوە بۆنەکەی زۆر زۆر کەمە، بەڵام هەر بۆنیەت. ئەمە دەکرێتە بەرامبەر گوندی کانیگۆران، لەو بەرەوە گوندی کانیگۆرانە، لەولاشەوە گوندی فەیاڵە کە لەم ناوەدا ئەم ئاژەڵانە فڕێدراون، بەڵام تا ئێستا لایەنی پەیوەندیدار بەدواداچوونی لەسەر ئەم بابەتە نەکردووە یاخود هەڵی نەگرتووەتەوە، بەڵام ئێسک و پروسکی ئاژەڵێکی زۆر لەم ناوەدا فڕێدراوە کە لێرە ڕێگەی چەند خانوو و باخێکی لێیە. بۆیە داوا لە لایەن پەیوەندیدارەکەین بەدواداچوونی ورد بۆ ئەم بابەتە بکرێت، چونکە ناکرێت بەم شێوازە لەسەر زەویە بەو شێوەیە فڕێ بدرێت.